گۆڕانکاریەنا خۆیەکانی یەکێتی ئەگەری ئەنجام نەدانی کۆنگرەی ئەو حیزبە زیاتر دەکەن. لە ماوەی ڕابردوودا بە فەرمانی کۆسرەت ڕەسوڵ عەلی جێگری سکرتێری یەکێتی نیشتیمانی کوردستان، پێنج کەس وەک ئەندامی سەرکردایەتی و کەسێک بۆ سەرپەرشتیاری مەکتەبی شەهیدانی یەکێتی و کەسێک بۆ جێگرەکەی دیاریکرا. بەشێک لە کادرانی ئەو حیزبە ئەو گۆڕانکاریە ناوخۆیی یەکێتی بە پێچەوانەی پەیڕەوی ناوخۆی حیزبەکە دەزانن و بەشێکیش لە کادران پێیان وایە کۆسرەت ڕەسوڵ دەسەڵاتی سکرتێری گشتی هەیە و گۆڕانکاریەکان بەکارێکی ئاسایی دەزانن. ئەوە لە کاتێکدایە بە بڕیاری کۆسرەت ڕەسوڵ جێگری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان هەر یەکە لە میقداد بەهادیر محێدین بە سەرپەرشتیاری مەکتەبی شەهیدانی یەکێتی و هەژار حەسەن کوێستانی بە جێگری سەرپەرشتیاری مەکتەبی شەهیدانی یەکێتی دەستنیشانکران. هەروەها لە ماوەی ڕابردوودا هەر یەکە لە برهان سعید صوفی، پولا سیروان طالبانی، عثمان بانی مارانی، محمود محمد رشید، چتو صالح سعید بە فەرمانی کۆسرەت ڕەسوڵ وەک ئەندامی سەرکردایەتی یەکێتی هەڵبژێردران. ئەم گۆڕانکاریانە لە کاتێکدایە بڕیارە حەوتی کانونی یەکەمی ئەم ساڵ یەکێتی کۆنگرە ببەستێت. بەشێک لە چاودێران پێیان وایە بەهۆی دواکەوتنی کاتی کۆنگرەوە سەرکردایەتی یەکێتی شەرعیەتیان نەماوە. چۆن سەرکردایەتیەکی بێشەرعیەت دەتوانێت فەرمان بۆ دەستبەکاربوونی چەند ئەندام سەرکردایەتیەکی نوێ دەربکات؟ لە مادەی هەژدەی پێڕەوی ناوخۆی یەکێتیدا هاتووە لەبەر هەر هۆیەک بێت ئەگەر کۆنگرە نەبەسرا، تەنها پلنیۆم دەتوانێت بۆ ماوەی 3-6 مانگ بۆ یەک جار کۆنگرە دوابخات. لە کاتی نەبەستنی کۆنگرە لەو ماوەیەدا سەرکردایەتی شەرعیەت لەدەست دەدات. بەپێی مادەی 14 پێڕەویش کۆنگرە دەبێت 3 ساڵ جارێک ببەسرێت و کۆنگرەی داهاتوو پێویستە لە مانگی 3-2013 ببەسرێت. واتە ئەو سەرکردایەتیە لەسەر تاخوار دەمێکە شەرعیەتی نەماوە و دەسەڵاتی درێژکردنەوەی تەمەنی خۆی نییە، چونکە مادەکە دەڵێت لەبەر هەر هۆیەک بێت. کەواتە دەستگایەک شەرعیەتی نەمێنێت، چۆن دەتوانێت شەرعیەت بە خەڵکانی تر بدات؟ ئەگەر سەرکردایەتی شەرعیەتی نەبێت، مەکتەبی سیاسی دەسەڵاتێکی تەنفیزی کاربەڕێکەرە و سەرکردایەتی دایناوە، چۆن دەتوانێت شەرعیەت بدات بە خەڵکانی تر؟ واتە بەپێی ئەو بڕیارە بێت ئەو حیزبە لەسەروبەندی بەستنی کۆنگرەدایە، ئیتر چۆن دەبێت لەو ئانوسادەدا ئەندامانی سەرکردایەتی زیابکرێن؟ بەشێک لە چاودێران پێیان وایە بڕیارەکە پێچەوانەی دەستوری ناوخۆی حیزبەکەیە و تەعبیریشە لە کێشەیەک لە ئیدارەدانی حیزبدا. ئەگەرنا چۆن دەبێت حیزبێک لەلایەک ڕۆژی کۆنگرە دیاری بکات و لەلایەکی تر ئەندام بۆ سەرکردایەتیە کۆنەکەی زیاد بکات و گومانی جددیش دروست بکات لە ئەگەری بەستنی کۆنگرە؟ ماوەتەوە بڵین گۆڕانکاریە نیوخۆیەکانی یەکێتی لەم کاتەدا گومانەکانی ئەنجام نەدانی کۆنگرەی ئەو حیزبە زیاتر دەکەن. BMC بۆ هەموو بینەرێ.